ئەم کاتتان باش گوڵە جوانەکانم، هیوادارم هەمووتان زۆر زۆر باش بن، چاوتان ماچەکەم و زۆرتان بیرەکەم. ئەم ڕۆژ هاتمەوە بۆلاتان بەوانەیەکی نوێوە، ئەویش بریتێ لە چی؟ لەوانەی گوند. بابەتێکمان هەیە لەناو کتێبەکەماندا بە ناوی چیەوە؟ گوند، لاپەڕا 42. باشە گوڵی من، کێ پێم وڵێ گوند یانی چی؟ گوند یانی لادێ، دێ لادێ. لێرە باسی چیمان بۆکە؟ بابەتەکە باسی گوندمان بۆکە. گوند چۆنە؟ خەڵکی گوند خەریکی چین؟ بابەتەکەمان چەندێ ڕێگە. ئێمە هەر جارەی دوو دێر لەسەر بۆر دەنووسینەوە و ئیخوێنینەوە بۆ ئەوەی تۆ هیلاک نەبی گوڵی من. ئەرکی تۆ چییە؟ دڵنیام هەمووتان ئەرکەکانی خۆتان ئەزانن چییە. نووسینەوەی بابەتەکە لە دەفتەرەکەتاندا بە دەسوخەتی جوان و پچووک و لەسەر خەت، و دواتر چەند جارێک خوێندنەوەی بابەتەکە بۆ ئەوەی خوێندنەوەکەتان زۆر باش ببێ. دواتر ئەتوانی لەگەڵ دایک تا ئیملا بکەیت، یان کە هەموو بابەتەکەمان تەواو کرد یەک جار لەگەڵ دایکە دانیشیت، ئیملا بکەی وەکو جاران لەناو دەفتەرەکە، چونکە هەمووتان زۆر زۆر عاقڵ بوون. لێرە و حەزەکەم جارێکی تر دەستخۆشیتان لێ بکەم کە هەر هەموو جارێک هەرچی وانەیەکمان خوێندبێت پێم وتبێتن ئیملای تیا بکەن. لەگەڵ دایکتانە زۆر بە جوانی ئیملاتان تیا کردبوو، هەمووییم بۆ سەحکردن. دەستی دایک و باوکتان خۆش بێت. زۆر زۆر سوپاسیانەکەم. دەستی ئێوەش خۆش بێت و هەر سەرکەوتوو بن. گوڵی من کەواتە ئەرکەکەی تۆ چێدایەکەن نووسینەوەی بابەتەکە لە دەفتەرەکە، و دواتر چەند جارێک خوێندنەوەی ئەتوانی چاوەڕێ ئەکەین هەتا هەموو بابەتەکان تەواو ئەبێت، بابەتەکە هەمووی تەواو ئەبێت، هەر شەش جێڕەکە ئەخوێنین. دواتر لەگەڵ دایک تا ئیملا ئەکەیت. باشە گوڵی من کەواتە ئێستا تۆ چی ئەکەیت؟ کتێبەکە و لەبەردەم تابێت منەی خوێنمەوە، و تۆش دەسەخەیتە سەری، دەسەخەیتە سەری لەگەڵ منە و لە دوێ منەوە، ئەیڵێیتەوە بۆی خوێندنەوەکە و زۆر باش ببێ. باشە گوڵی من بەس پەنجە و لەسەری بێت، پەنجە و لەسەر وشەکان بێت بەو شێوێ. باشە دایگەن کەواتە ئێستا بابەتی ئەم ڕۆمان بریتێ لە چی؟ لەوانەی گوند. گوند واتە چی لادێ؟ گوند، گوند لە شارو شارۆچکە، شارۆچکە بچووکترە، خانوو دانیشتوانی کەمن. ئاو هەوای گوند خۆش و سازگارە، خەڵکی مەڕ و ماڵات و پەلەوەر بەخێو دەکەن. باشە گوڵی من جارێکی تری خوێنینەوە باوکی من. ئەم جارە شەرەبێ دەسە لەسەری بێت و لە دوێ منەوە بیخوێنیتەوە. دوای بزانم کێ ئازایە ئەخوێنێتەوە بە جوانی هەموو پیتەکان ئەخوێنێتەوە، هیچ پیتێکی بیر ناچێ. تاکیدم هەمووتان زۆر زۆر دڵنیام کە ئەتوانن بیخوێننەوە، لەبەر ئێوە زۆر زیرەکن. گوند، گوند لە شار و شارۆچکە بچووکترە، خانوو دانیشتوانی کەمن. ئاو هەوای گوند خۆش و سازگارە، خەڵکی مەڕ و ماڵات و پەلەوەر بەخێو دەکەن. خەڵکی چییەکەن لە گوندەکانە؟ مەڕ و ماڵات بەخێوەکەن. کەواتە وانەیەم ڕۆمان باسی لادێمان بۆکە، باسی گوندمان بۆکە. پێمان دەڵێ چی؟ پێمان دەڵێ لادێ چۆنە و خەڵکی لادێ خەریکی چین و بە چیەوە خەریکن ڕۆژانە. باشە گوڵی من لادێ بریتیە لە چی؟ بریتیە لە چەند خانوویەک بەیەکەوە کە دوورن لە شارەوە. لادێ چییە؟ لادێ شوێنێکی پچووکە. لە هەمووتان دڵنیام هەمووتان لادێتان بینیوە، هەمووتان گوندتان بینیوە. باپیری هەمووشمان، باوە گەورەی هەمووتان، یان باوکی هەمووتان، یان باوە گەورەی هەمووتان، باپیری هەمومان کاتی خۆی لە لادێ، لە لادێکانی کوردستانە ژیاوە. باشە دواتر هاتوونەتە شار، کەواتە ئەگەر تۆ لە باپیرەوە بپرسی بڵێ باپیرە ئێوە خەڵکی چ لادێیەکن، یەکسەر باوکە باپیرە جواب تاتەوە. یان لە باوکە بپرسە بڵێ باوکە یان دایکە ئێوە خەڵکی چ دێیەکەن، لە چ لادێکەوە، باپیرم لە دایک بۆ یان ننکم لە دایک بۆ پێتان ئەڵێن. کاتە لادێکانمان زۆر زۆرن، هەموو چواردەوری سلێمانی،
هەموو چواردەوری هەولێر، هەموو چواردەوری دهۆک، هەمووی بریتیە لە چی؟ هەمووی بریتیە لە گوندی پچووک پچووک. لەم گوندانە چەند خانوویەکن بەیەکەوە کە ژیانێکی زۆر سادە و ساکار و خۆشیان هەیە. باشە، لەبەرەوەی قەرەباڵغ نییە، لەبەرەوەی زۆر وەکو ناوشار هۆسە نییە، قەرەباڵغ نییە. ئەم هەموو سیارەی تیانی، ئەم هەموو خەڵکەی تیاناژی، ئەم هەموو خانووە لە ناو گوندانیە. ئاو هەوای گوند زۆر خۆش و فێنکە. ئەها، بۆ نمونە تۆ ئەگەر ماڵی خۆتانیان کەسێکتان لەلادێ بێ کە ئەچن بۆ سەردانیان، ئەچن بۆ میوانیان، یان بۆ نمونە ئەگەر باخێکتان هەبێت لە دەرەوەی سلێمانی، ئەگەر لادێش نەبێت، ئەبینیت ئەوێ زۆر زۆر فێنکتر و خۆشتێکە وەک لە ناو شار. ئاو هەوایەکی زۆر خۆش و فێنکی هەیە. باشە، ئەنجا ئەم خەڵکانی کە لە ناو لادێە ئەژین خەریکی چین؟ ئیشیان چییە؟ ڕۆژانە بە چیەوە خەریکە بن؟ مەڕ و ماڵات، حەیواناتیان هەیە، مەڕ و ماڵات و مانگا و مەڕ و بزن و ئەم شتانیان هەیە. پەلەوەر واتە چی؟ پەلەوەر واتە مریشک و کەڵە شێر و قەل و قاز و ئەم جۆرە پەلەوەرانە، وەکو چی؟ قەل و قاز و مریشک و کەڵە شێر و مراوی و ئەمانە هەموویان لە ناو لادێیە بەخێوەکرێن. خەڵکی لادێ خەریکی بەخێوکردنیانن، خەریکی بەخێوکردنی مەڕ و ماڵات و پەلەوەرن. لەڕێی ئەم بەخێوکردنی ئەم مەڕ و ماڵات و پەلەوەرە و بژێوی ژیانیان دابینەکەن. بۆ نمونە مەڕ و ماڵات بەخێوەکەن کێ پێمەڵێ بۆچی؟ بەڵێ ئافەرم بۆ شیرەکەی. بۆم لە شیرەکەی چی دروستەکەن؟ ماست و پەنیر و ئەم جۆرە شتانە دروستەکەن، ئەیفرۆشنەوە بەو پارەی کە دەستیانەکەوێ پێی ئەژین. پەلەوەریش بە هەمان شێوە، قەل و قاز و مریشک و کەڵە شێر و ئەمانیش بە هەمان شێوە بەخێویانەکەن بۆ هێلکەکەیان. دواتر ئەتوانن بیفرۆشنەوە، کەواتە خەڵکی گوندەکان ڕۆژانە بە بەخێوکردنی مەڕ و ماڵات و پەلەوەرە. و ڕەنگە هەر هەمووشیان مەڕ و ماڵاتیان نەبێ، بەڵام زۆربەیان مەڕ و ماڵات و پەلەوەریان هەیە. کەواتە کە باسی گوند دەکرێت، یەکسەر ئەبێ بزانیت کە حەجمەکەی بچووکە، گەورە نییە، لە شار بچووکترە، بە دڵنیاییەوە لە شارۆچکە بچووکترە. باشە، گوڵی من خانوو دانیشتوانی کە من، یانی لانێ لە دێیەکا 20 ماڵی تیاوێ. لادێکانمان زۆر زۆرن، وەکو بۆ نمونە بامۆکمان هەیە لە هەڵەبجا، بۆ نمونە گوندی گۆڵێ، باخان، باسنێ. بۆ نمونە ناوی لادێکان زۆر زۆرن. ئەتوانی تۆ لە باپیرە بپرسی، دواتر لە کاتی دەرس خوێندنە لە کە بە زووم یەکتریمان بینی و دەرس ناخوێند، ئەو کاتە من پرسیارتان لێ یەکەم، تۆ ئەتوانی ناوی چەندەیەکم پێ بڵی، چەند لادێیەکم پێ بڵی. باشە گوڵی من، کەواتە ئەرکی تۆ چییە گوڵە جوانەکە؟ ئەرکی تۆ ئەوەیە کە بابەتەکە لە دەفتەرەکە تا بنووسی تۆ جارێکتر پێتان ئەڵێمەوە، دوو بۆ سێ جار بابەتەکە بخوێنیتەوە، کە خوێندنەوەکە و کێشەی نەبوو ئەتوانی بۆ خۆ و ئیسراحەت بکەی. کەواتە ئەوەی کە زۆر گرنگە لێرەیە ئەوەیە کە نابێ وانەکانە پشتگوێ بخەیت و پێویستە بەدڵی دێک و باو بەخسەی دێک و باوکتان بکەن و خۆتان بپارێزن. تاوانەی داهاتوو بەخواتان ئەسپێرم، خواتان لەگەڵ.